نون والقلم وما يسطرون. من خەتێکی خاس بە خۆم بووە، هەر لە مناڵیەوانێ خەتەکەم خاس بووە، هەر بەو دەستخەتەی کە بە مناڵیەکەی نووسیومە بەو دەستخەتەیش هینم کردووە، ڕاستی و ڕەوانیەکەی فەنم تیا نەکردووە، بێم هەر خەتی خۆم چۆن بووە وام نووسیوەتەوە. ئەمە خۆی جوانکارییە لە ژیانا. خانەنشین کرام، دەسم بەتاڵ بوو، الحمدللە دەوری دەوری پانزە شانزە کتێب و نامیلکەم هین کردووە، دوو دیوانم هەیە، یادەوەریەکانم هەیە، ئەوەتانێ لەوێ یادەوەری فەتیش ئەوە هەمووی هەر نووسینی ئەم چەند ساڵەی دواییە و ئەنجا لە پاشیشە قورئان نووسینەوەکەیشم بە شاکاری خۆم ئەزانم. قورئان نووسینەکە بە شاکاری خۆم ئەزانم، چونکە قورئان تبیان لکل شیء لا یغادر صغیرة ولا کبیرە. ئەنجا قورئان لە مێشکی ئینسانایە، قورئان لەو مێشکایە ئەوەی کە هین بێت. ئێستا من گەلێ جار لەم ژوورەی خۆما دائەنیشم، سەراحەتەن دائەنیشم ئەڵێم ئەگەرەکو بێت و مەسیحیەت یان یەهودیەت یان هەر دیانەتێکی کە بەرنمەیەکیان هەبێ و لە قورئان چاکتر بێ، منەچمە سەر ئەو هینا. بەڵام تا ئێستا دەست کەوتووە هیچ کاتێک نییە کە ئینسانێک کە بیەوێ لە قورئان تێ بگا بە حەقیقەت، من وای تێگەشتووم ئەبێ حەرفیەن بینووسێتەوە نەک تێی بگا، یعنی بیخوێنێتەوە، نەک تێگەیشتن جیایە، خوێندنەوە جیایە. قد تم الكتاب المسمى بعوامل جرجاني بيد أحقر طلاب من كل جهة بلا. و ئەنجا بۆ مەسەلەی هەڵگرتنەکەیشی، مەسئەلەی هەڵگرتنەکەی نوسخە ئەسڵیەکەیە، نوسخە ئەسڵیەکە دەستخەتی خۆمە، ئەمە ئیستنساخ نییە، ئەمە ئیستنساخە، ئەو دەستخەتی خۆمە، دەستخەتی خۆمە. کوڕێکم هەیە زۆرم خۆشەوێ، تەبعەن مناڵترین کوڕمانە، بۆ لای هەمویان، لای کاک یاسین و لای هەمومان هەر خۆشەویسترە، عەمری درێژ بێ، لای ئەو دای ئەنێم و هینێکی بۆ ئەکا، ینی بۆ کردووە بڵین سندوقێک، ئەنجا بازیەک محاولەکەم بزانم بەچی ناڕزێن، دەرمانە بەچیە، ئیشێکی وای بۆ بکەم بۆ ئەوەی هەڵیگرین. ئەمە خەتی خۆمە، ئەمە خەتی خۆمە لە ساڵەکانی 50، ئەمە خەتی خۆمە. ئینسان کە هاتە دنیا ئەبێ کاتێک کە ڕۆیشت لەو دنیایە شتێ بەجێ بێڵێ، ئەو شتێکی بەجێڵێ تەبعەن بۆ نەوەی داهاتووە، نەوەی داهاتووش قیمەتی زۆر زۆر ئەزانن، زۆر بەنرخە. بەڵام هەرچی شتم هەیە بە ماڵ و سەروەت و سامان و مناڵ و هەموو شتێکم ناگۆڕمەوە بەم نوسخە قورئانە، چونکە ئەمە خۆشەویستە لەلا. لەو خاکەی هەردوو دەژین لەسەری، ئەتۆ بەشدار و ئەویش بێبەری. دەست بەرز کەمەوە و سوپاسی بکەم لەسەر دەستگرتنم و یارمەتیدانم بۆ نووسینەوەی قورئانی پیرۆز. بەو دەستانەی کە ڕۆژانێ بوو لە بری پێنووس، گۆچانی شوانی یان پاچی پاچ و خاکەنازی کرێکاری گرتبوو، بۆیە دەڵێم هەرچی بکەم هەرچی بکەی تۆ لەگەڵما من بە ئیحسانی دەزانم. ئەمە لەگەڵ خوامە. هەرچی بکەم هەرچی بکەی تۆ لەگەڵما من بە ئیحسانی دەزانم. لە کوڕنووش و پاڕانەوە بەو لاوە هیچ تر نازانم. دڵ و دەروون هۆش و گۆشم سەرجەم هەمووی داخراوە. لە لای من تاریکە شەوە لە لای تۆیش سووری هەتاوە. ئەمە لە 30/5 2017 دەستم بە نووسینەوەی قورئانی پیرۆز کردووە و لە 22/12 هەمان ساڵ بەرانبەر بە بە شەشی ڕەمەزان ساڵی 1438 کۆچی لێ بوومەتەوە.